ڕەنگە دوای کۆچی دواییینە و شیروان مستەفا هیچ کاتێک گەندی ئێستا بزوتنەوەی گۆران بە بارودۆخێکی ئالۆزی ناوخۆیدا تێپەڕ نەبوو بێت. هەرچەندە دوای کۆچی دوای ڕێخەری پێشوو بازلەوە دەکرا کە ناهێڵدرێت گۆران تووشی ئاستەنگی ببێت، بەڵام تا ڕادەیەک نەتوانراوە بەڵێنا جێبەجێ بکرێت. ئێستا و بزوتنەوەیە چەند هەڵسوڕاوێکی دیاری لێزویر بووە و ڕەخنەیان لە شێوازی کار و بەڕێوەبردنی کارگێڕی و دارایی و ڕاگەیاندنی بزوتنەوەکە هەیە. ئەندامێکی جفاتی گشتیش دەڵێت دواییین بەیاننامەی جفاتی نیشتیمانی دەرخەری ئەوەیە کە ڕاستە کێشەمان هەیە، بەڵام دەڵێت کێشەکانی گۆران هێندە گەورە نین، بەڵام لێمان گەورە کراوە. دیارە حزبێک ئەگەر زیندوو بێت بە تاکید کێشەشی ئەبێت یابێت، بەڵام بەداخەوە ئەو کێشانی کە لە ناو ئیعلام و لە ناو خەڵکا باسەکرێ بەو جۆرە نییە کە واگەشەیان پیاوە، و ئێمە بزوتنەوەیەکین کە ئەم بزوتنەوەیە لەسەر ئەساسی ڕەخنە و ڕەخن لەخۆگرتن بەرەو پێشەواچین. ئەگەر مەجال نین هاوڕێکانمان، هاوسەنگارەکانمان، هەڵسوڕاوەکانمان ڕەخنە بگرێ، کەواتە ئێمە حیزبێکی مردوو و حیزبێکی دواکەوتوین. ئەم ئەندام پەرلەمانی گۆران دەڵێت ساڵی 2016 لە ڕێگەی دەرکردنی کتێبێکەوە بە ناوی بزوتنەوەی گۆران بۆ بەرەو کوێ نەوشیروان مستەفای لەم بارودۆخی ئێستا ئاگادار کردوێتەوە کە ئەم کێشانە لە سەردەمی ئەویشدا هەبوون و ئەگەر بێت و چارەسەرێکی بۆ نەدۆزێتەوە ئەوەی بەسەر یەکێتی هات خراپتر بەسەر گۆران دادێت. ئەو برادەر بەڕێزانی وەک قادری حاجی علی و وەک عوسمانی حاجی مەحموو کە دوو کۆنە خەباتجێری شۆڕشی ڕزگاری خوازی گەلی کوردستان و هاتوون وازیان لە پۆست و مەقاماتی خۆیان هێناون لە یەکێتی نیشتیمانی و دەستیانداوە دەستی کاک نەوشیروان و بزنەوەی گۆرانیان دروستکرێت، ناکرێ ئەمانە پەراوێز بخرێن و لا بدرێن، و ناکرێ بەگوێشیان نەکرێ، و ناکرێ ڕاوێشیان پێ نەکرێ، و ناشێ ئەوانە کە قائید بوون و بەبێ کۆنفرانس و بەبێ کۆنگرەیەکی بڵێن سەرتاسەری ناکرێ ئەمانە وەلا بدرێن. بە پێی زانیاریەکانی کوردستان 24 کێشەکان لەوەوە سەرچاوە دەگرێت کۆمەڵێک کە خۆیان ناوناوە نەوەی نوێی گۆران لەگەڵ کۆمەڵێک سەرکردەی پێشووی یەکێتی و ئێستای گۆران ناوکۆکیان هەیە. هەر بۆیە ئێستا قادری حاجی علی و عوسمانی حاجی مەحموود و شۆڕش حاجی و عەبدوڵای کوێخا مبارەک لە ڕیزی ناڕازیەکان و چەند هەولێکیش لەلایەن ڕێخەری گشتی و چەند کەسایەتیەکەوە هەبووە بۆ گەڕانەوەیان، بەڵام ڕەتیان کردوێتەوە. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.